ئاڕێک خراوی فاوی سەر بەنەتەوە گرتوەکان 16 تشرینی یەکەمی هەموو ساڵێکی وەک ڕۆژی جیهانی خۆراک دیاری کردووەش بەهۆی ئەوەی کە گرنگی زۆری بۆ ژیانی مرۆڤ هەیە و لەسەر زەوی و لە ڕۆژەدا چەند چالاکیەکی جیاوازیش ئەنجام دەدرێت کابە بەس لێی پاراستی سەرچاوەکانی خۆراکە بە شێوەیەکی باشتر و گرنگی دابینکردنی خۆراکی تەندروست بۆ هەموو مرۆڤایەتی جا ئێمە بۆ قسەکردنی زیاتر لەبارەی ڕۆژی جیهانی خۆراک و گرنگی و کاریگەری خۆراک لەسەر ژیان و تەندروستی هاوڵاتیان ئێستا لە ستودیۆ میوانداری زۆر بەڕێز دکتۆر هاوڕاز قادرمان کردو کە چارەسەرکاری میلی و وتەبێژی کۆمەڵەی ڕۆکناسان و ئێستا لە ستودیۆ لامە میوانن دکتۆر هاوڕاز زۆر بەخێر بێ و بەیانیت باش بەیانی ئێوە باشتر ماندوونە بن سوپاستانەکەم ڕێزتان هەیە بە هیوای لەشساغی بۆ ئێوە تەندروستییەکی باش بۆ تەواوی هاوڵاتیان زۆر سوپاس بۆ بەڕێزیشە دکتۆر با باسێک لە گرنگی خۆراکین بێگومانەوە هەمومان ئەیزانی کە مرۆڤ و ئاژەڵەکانی دیکەش ناتوانن بەبێ خۆراک بژین ڕەنگە چەند ڕۆژێک بژین بەڵام دوای ناتوانن بەردەوام بن بزانین گرنگی دیاریکردنی ڕۆژێکی ئاوا لەلایەن ڕێکخراوی فاو بچی ئەگەڕێتەوە دەستان خۆش بێ ماندوونە بن تەوەرەکەتان زۆر زۆر گرنگە ئەوەی کە زۆر گرنگە بەلای ڕێکخراوە جیهانیەکانەوە لەسەر مەسەلەی خواردن و خواردنەوەکان گرنگیدانە بە تەندروستی مرۆڤایەتی جا یەکێک لەو ڕێگەیانەی کە تەندروستیمان سەلامەت کا خواردنە بۆیە پێناسەی خواردن بەم جۆرەشە کە ئەڵێ بە بەدەستهێنانی بڕێکی پێویستی خۆراک تۆ ئەتوانی کلیلی سەرکەوتن و لەشساغیەکی زیاتر بەدەست بهێنی و ئەم دیاریکردنی ساڵ ڕۆژانە بیرخستنەوەیەکە بۆ تەواوی جیهان بیرخستنەوەیەکە بۆ من و تۆ کە بزانین خۆراک لە چ کاتێکە گرنگە و بڕی خۆراکەکان چۆن گرنگە کامە خۆراکی باش لە خراپەکان جیا بکەینەوە بۆ ئەوی کاگامان لە تەندروستیمان بێت و ساڵانە ئەو ڕێژە زۆرە نەخۆشکەوتنە کەمتر بێتەوە لەوەی کە ئێستا هەیە چونکە لە دنیایە ئەوەندەی سەرقاڵی بەرهەمهێنانی دەرمانن بۆ چاکردنەوە ئەوەندە سەرقاڵ نین بە پەیداکردنی خۆراکێکی تەندروست واتە پێشگیری لێ بکەین بەڵێ دکتۆر کاڵتە چۆنی پێمان بڵێ کە تا چەند لە ئێستادا لە جیهان سەرچاو خۆراکیەکان کەم بۆتەوە ئەمەش کاریگەری چیە بێت لەسەر جیهان بەگشتی سەرچاوە خۆراکیەکان ئێمە بەگەر لە کوردستانەوە تەماشای بکەین سەیری وڵاتی خۆمان بکەین هێندە بێمنەتانە تەماشای جوتیارەکانمان کراوە ئەمە نەخەمسارددوین بەرامبەر بە گوندەکانمان و ئەوانیش بەرهەمەکانیان بە بڕێکی زۆر کەم توانراوە بفرۆشێتەوە یاخود سوودمەند نەبوون لە فرۆشتنەوەی بەرهەمەکانیان لەبەرەوە پەنیان بردووە بە واسهێنانیان لە کاری زرعات و باغداری بەناشاری ئێمەش پەنامان بردووە بۆ هاوردەکردنی بەرهەمی دەرەکی لە وڵاتانی دراوسێ کە ئەمەش پێویستی بە پێوەکردن یاخود پاراستنی خۆراکەکەیە کە بە پێوەکردنی موادێکی پارێزەرە ئەم موادە پارێزەرەش بە تاکید جارێکی کە زیان لە تەندروستیمان هەیە ئەگەر ئێمە نمونە بێنینەوە لەسەر مەسەلەن دۆشاوێکی تو بێنین ئایا دۆشاوی تو بە دەستی پیرێژنێکی جوانی دڵسۆزی ئەم گوندانەی خۆمان دروست بکرێت و کە بە ساڵ و دوو ساڵ لە بەفرگرەکانمانە هەڵی بکرین ئاسایی و بێکێشەیە یاخود تۆ دۆشاوێک لە وڵاتی تورکیاوە بۆمان بێت کە پڕ لە موادی حافزەیە نازانی سەرچاوەی ئەم دۆشاوە چییە لەبەرەوە بە شێوازی هەڵگرتن و ئامادەکردنی خۆراکەکە ئەگەر خودی خۆراکەکە خۆشی لە بنەڕەتدا بەباشی دروستکرابێ لە کاتی هاوردەکردنە بە دڵنیایی ئەوانەیە بۆ سەلامەتی تۆ بڵین بۆ مانەوەی خۆراکەکە ئەو موادە حافزانی پێواگرێککە ئەمە جارێک کە زیان بتەن دروستی مانەگەیەنێ دکتۆر شتێکی زۆر گرنگ ڕەنگە زۆرمان سەفەری وڵاتانی کەمان کردبێ سەرنجی شتێک ئەی بخۆم بۆ نەچمەتە وڵاتێکی تر بینیمە ئەوان هەتا لە ڕێستۆرانەکانە کە خواردنیش ئەمێنێتەوە فڕی نایە هەڵی ئەگرێت بەس لای ئێمە هەنە جارم شتە پێچەوانەیانی گرنگ نیە بەلامانەوە ئەمە بۆ چی ئەگەڕێتەوە کە ئەوان ئەوانەی هوشیاریان زیاتر بێ بۆ پاراستنی خۆراک یاخود بۆ ئەوەی خۆراک کە فڕێنێن سوودی لە لای کتیشۆ لێ وەرگرن بەڵامێمەوەمان نیە بە تاکیدی ئێستا تەقریبەن تا ڕادەیەکی باش لای خۆشمان ئەوەی لێهاتۆ یانی من لە دەیان شوێن بینیوە خواردنەکان هەڵەگرن کە وەکو خۆمان ئیسفادەی لێ نەکەین ئەدرێ بە ئاژەڵەکان بەڵام جیاوازیەکە لێرەیە چێ بۆ ئێمە خواردن هەڵناگرین یاخود دەگەر هەڵی بگرین زوو تێگەچێت یان تامووبوونی خۆی لەدەزەیە یا جیر ئەبێتەوە هەندێک سیفاتی خۆی لەدەزەیە
لەگەڵ خواردنی ئەوانی مەسەلەن بۆ نمونە خواردنێکی کۆری بێنە خواردنێکی تایلەندی بێنە لەگەڵ هی ئێمە زۆر جیاوازە بۆ بنەڕەتی خواردنەکە جیناتی نەگۆڕاوە ئێمە ساڵان ئەگەر گەنمێکی لە وڵاتی خۆمانە یەک بە نۆ یەک بە دە ماچنیاتەوە یعنی هەر لە یەک دەنکە هەشت و شەش و پێنج و دەی بگرتایەتەوە ئێستا زۆر تێپەڕیوە بۆ ڕێژەی خەیاڵی و دەستکاریکردنی ئەم جیناتە لە دانەوێڵەیە ئێتۆ گەر دانەوێڵە لابی لە خواردنە چی ئەمێنێتەوە بۆت دەستکاریکردن لە جیناتی دانەوێڵەکانە وای کردووە کە تۆ خواردنەکانت سەلامەت نەبێ من پێشەوەی بێمە خزمەت بە ڕێستان بۆ ستۆدیۆ لەگەڵ ئەو ئاچی دەرەوەیە قسەمانە کرد باسمان لە جۆری زەیتە کرد مەسەلەن من خۆم زەیتێک لە ماڵی خۆمان بەرهەمێنم بۆ خواردنی خۆمان باشە زەیتی گوڵە بە ڕۆژەیە هەر یەکەم ئامادەکردنی خواردن خێزانم یعنی شتێکی سەیری بینی کاتێک کە من و تۆ ئەگەر هێلکەیەک بکەینە ڕۆنەوە بەم زەیتە بازاڕیانە دوای چارەکێک لە دانانی لەسەر سفرەکە ڕەنگە جێر بێتەوە یعنی دوای ماوەیەکی زۆر ڕەقە بێت هێلکەکە ئەمە لە هەمومان مەعلومە و ڕووشیاوە دەی تۆ بە زەیتێکی سەلامەت من بۆ زەیتی گوڵە بە ڕۆژەی خۆمان کرد کە کراوە بە نیو کاتژمێر بە کاتژمێرێکیش دوای ئەوە تەسەور کە هێلکەکە مناڵێکی ساوە ئاوی لێ بکردە ئەو هێلکەیە قرتامەنە نەرم و جگە لەوەی زوو خواردنەکەش زەیتەکاڵە مژێ بۆ لەبەرەوەی جۆری ترشی ناو ئەمڕۆکە یاخود جۆری زەیتەکە زەیتێکی سەلامەتە زەیتێکەکە ئەتوانین بە ئێسDLێک ناوی بەرین زەیتە سەلامەتەکان بۆ جەستەمان و بۆ پارێزگاریکردنمان لە خوێنبەرەکان بەڵام ئەو خواردنانەی کە هەمانە وکوتمان لە بنەڕەت تا جیناتیان گۆڕاوە بۆیە ئێمە ناتوانین هەڵی بگرین و لە دەروی وڵات بەڵێ ئەوانی ئەوروپا ئاسیا تەقریبان زۆرینەی وڵاتەکان ئەتوانن خواردنەکانیان هەڵبگرن بۆ ژەمێکی تر بەڵێ کەواتا ئەتوانین بڵێین کە خواردن چ کاریگەریەکی لەسەر تەندروستی مرۆڤ هەیە بە تایبەتی جۆری ئەو خواردنانەی کە ناتەندروستن ئەگەر تۆ بتەوێ کێشە زیانەکە ئەگەر تۆ بتەوێ چاوەکانت کستر نەبێ ئەگەر بتەوێ دانەکانت سەلامەت بێ ئەگەر بتەوێ گەشت باش بێ لە هەر هەمووی گرنگتر تێکنەچوونی هۆرمۆنەکانت هەبێ تۆ پێویستە ئەوەندە بڕی خواردن بخۆی کە بمێنیتەوە لە ژیانە نەک بۆ لەزەت بەکاری بێنی چونکە ئەمڕۆ خواردنەکانمان لە پێناو بەرژەوەندی لەزەتەکەیە سەلامەتەکەی لەدەزیاوە بە تایبەتی ئەگەر بینە سەر بابەتی خواردنە فاسفود خواردنە خێراکانمان هەموو ئەو زیانانەی هەیە لە گەشت ئەوەستێنێ بە تایبەت بۆ هەرزەکار و مناڵ و تازە پێگەشتوان سەلامەتی دڵ لەدەست ئەیت تووشی خەمۆکیتەکە تێکچوونی هۆرمۆنات ئەم تێکچوونی هۆرمۆناتە لە تەواوی دنیاشە بۆ بەکێشە وای کردووە ئێستا لە کوردستانە خۆزگە سەرژمێریەک ئەکرا لەسەر تووشبوون بە حاڵەتی کە ئەوەی خۆمان لە زمانی کوردیا پێڵین نەزۆکی گرفتی منداڵ نەبوون سەرژمێریە بکرایە بمان زانیا لە هەر بنەماڵەیەک چەند خێزان تووشی ئەم کێشەیە بوون یعنی بڕاتان بێ وای لێ هاتووە لەوە دەرچووە گەر بڵێ لە بنەماڵەکە تا کەسێکی تیایە بە یەقینەوە هەیە ڕۆژانە خەڵک جیرۆدەی دەستی تێکچوونی هۆرمۆناتێتی بە بۆنەی خراپی ئەو کالۆریە ئەو پرۆتینە ئەو خواردنانە نەبوونی ڤیتامینەکان لە خواردنە وای کردووەکە ئەم کەسە تووشی خەمۆکی بێ یاخود شەوخۆریەکە هەمووی فاسفودە خێرا یاخود تۆ بە پێنج دەقە یەتە بەدەمی شۆشی خۆی بەڵام تۆ بیێنە بەرچاوی خۆت ساڵان بۆ یاپراخە خورا و سەلامەتیش بوون ئەو هەموو هیراکەت و ماندوو بوونێوی یاخود ترخێنەیەک یا دوێنەیەک ئەم خۆ هەڵیشە گیرا دوێنە وانە دوێنە کە تۆ بۆ هەڵیش یەگری ماوەیەکی زۆری ژەمێنێتەوە بە وشکیش و بە تەڕیش هەیە سەیر دەکرد سەلامەتتر بوو بە تاکید ئێستا تۆ ئەگەر فەلافلێک بخۆی لە ماوەی دە دەقەیە حازر کرا و ئەشی خۆیت جسمە تێگەیە سیحەتە تێگەیە یعنی هەرچی خواردنە ئەم ڕوای لێ هاتووە لێو تەرەک بکرێ لێ لە کاتێکا خۆت خەلەلەکە جسمی من نییە خەلەلەکە زۆری خواردنەکەیە لەبەرەوە پێویستە ئێمە بگەڕێنەوە بۆ ئەوەی کە لە خاکی خۆمانە لە وڵاتی خۆمانە باغداری بکرێ و وەکو ئەو ئازیزانی کە سایکێکی وەکو بەڕێزکاک شێخ جەمالمان هەیە کرپچنە کێکێکە لەو پیاوە بەڕێزانی کە بەڕاستی بە زۆرێک تەشەنەییاوە بە میوەکان بە دانەوێڵەکان کە حەز ئەەکەی بگەڕێتەوە سەر کوردەواریەکەی خۆمان یا بەڕێزکاک ئازادمان هەیە لە هەڵەبجەکە ئەویش زیاتر بە هەنار ناسراوە بەڵام جۆری هەمانی هەمە جۆرە خواردنەکانی ئەو ڕووەکانی کە ئەوەی جێنێ لەبەرەوە من دەستخۆشیان یەکەم هیوادارم نمونەشیان زۆر بێ و ئێمەش هانیان بین بە کڕینی
او میوانه او خواردنانه بو اجاره که بگرین و سر همان رشک جارانی خوامان و تندروز بین دکتر کمک لما پیشن بابتی که من هبو لسر بابتی توکلی میوکان زوباز لواکره که توکلی میوکان استشو ترک ویتامینات و ماده گرینگی تیده بلام استا آلد ابی پاپ کرید لابه برید لبرای بشی که زوری آنو ماده قرکرانی که لکاتی برهمینانی آن هیا اچیتا ناو اینکانو رنگ زور کسیش زانیاری نبی لسرم بابتا ازانی رخراوی دبلیوز او او بوی بیرم نشی رقم کان لگل خوما هینا مزنده کردو که لشش ملیون کسا نزیکی یعنی شش ملیون کس اختصایی کردو لشش ملیون کسا او داتایی وری کردو لهر ده کس یک نفر یک توشی جهرائی بونو مرد نبه بخواردن نزیهانا واتا حسابی کردو علی سالانه 420 هزار کس امرن به هوی پیزبونی خواردن جا ام پیزبونی هن به پتک توش تکا مناعت ده بزینه توشی شرپنجه دکا توشی قولون دکا توشی چی دکا گرین اوه خوراکی پیز کاری گری لسر اوه لسر بلین تیکچونی تندرستی من هیا الان لسطا چلی برگرانی من خوشی درون یکن و گشن نکردن لمنالا هیا باشا اما چی ویلی کردوا او خواردنانه که هی ورزی خوینیا بلان بخوی ماده کیمیایی بله چون هی ورزی خوینیا ایسا اگر ببینین لطماتو لخیارا لشی جو تیارکان ساق به بناچاری لجر ام لیلون و اویا برهمیهنن به تأکید ناچاره بن با قرکردنی هندگ لبکتریا و شخورکانی سرین او درمانانه بکار بینن که گنجاونی با جسمی ایما اگر قرار بایا گنجاو بایا کرا با درمان و ماخبار دیمش بنیا؟ او مادانی که گشی خیارکا یا خود تماتکن لحفته که لشو روشه که زیاد اکات یا خود رکو جوان در اکوه تو تماتی که کردی بین نگل تماتی که خواه معنی هر زور زوری فرقه قاش یکی برواتان به یعنی اگر خیاری که کردی لیره قاش کردی نو درگه های خلق بون یکات بلام تو ام خیاری که سال بازار هیا که هی ورزی خود نیا به دل نیایی و اما سالان بیر معنید هر او تماتی که لشار باجه را هبو لپینجوی نا هبو لکوی هبو قاش کراو لبره تا ووش ک کرای وانه بکاره هن رایا تامو بونی کی خوش شی هبو هر به وشکیش تامو بونه کی خویل دز نه هبو خیر استات ما تک تو با ترش تامو بونه کی بلای به تاکید سالان یا خود اگر بلین او میوی کی استال شهر باجی را یا خود لای کی کنا شکان تری کوردستان به به موادی قرکر به به موادی تر برهمی تو کلاکی صد لصد اکتیفو ماده چالاکی خوی هیا و پر لفیتامینه کانه کانزاکانی حل کردوا لوانه نمونه اگر پرتقال من هبه اگر لیمو یک من هبه اگر خیار من هبه ارشتی که بلام اگر بین او میوانه که دستکاری کراون و لغی لیلون و قرکر و چیو نخیر به تأکید تا خوتی لی بپاریزی زور زور باشتره بلا کاتا دکتور اما تا چونه که پیوندی به هوشاری تاکو هی که زیادتر روب کنه بر همه خماله کن و کلو بر همانی که بر همی دروان تا چنین تو این بلین لخو منم هر شهر هیل است. من اتوانم بلم برشی کی زوری توان که اگر تو بخو من. یعنی تو اگر ببینین خو من حزمان بوایا بچینش تی کی جوان هلو بجیرین نکش تی کی باش و کشکلی تمام تک که پیمانتی او خو من این که پناه بین بر هنانی مواد یا خواردنی کی خراب بس گرین وی هرزان بکوی تو دسکوتی کی مادی زور من دست بکوی هتا اوکاتی لیجنه یا خود لیجنه تندرستی قائم قامیت کیه دست بسر مغزنکان اگری دست بسر زوری خواردنکان اگری و کو بینی من ماستی خراب لملاته زور زوره یعنی تو ماستی پر لکالیسیوم پر لبکتریای سود بخش با هر سو گدوری خالکان من تاوانی من چیه تاوانی منالک چیه تاوانی تو چیه من بیم کسی اگ بید ماسته که خراب بر هم بیهنه لشیره که وشه که نزانین چیه که واته تا هوشیاری که لخو مانه نه هوشیاری که لخو مانه نه بیم همیشه بگرینه و بوی بلین دولت من وای ولات من وای حکمت من وای به تأکید اگر خو من هوشیار بین هیچ هزیگ نیه بتوانید او خوارد نخراب در خوارد من با دکتر بابا سکی پاکو خواهنی بکین کو شورت نوایی میو سوز و خوارد نکن لگل تندرستی ابزاری امیان تا چنه کاری بدلنیایی و سا اگر ببینین من دایما کن بنا وزار آروم خفت لشتیک زور زور خون مثلا ابینید اگر مریشک یک بکری
لانه پنجاب رشکت بود که تنها همان آوا گرم که او بوی پروبالا کیلی کاته و دوتریش او آوا گرم به سر زده کارش او هم حالا بر زبیت و پر ل پریم ریشه گلومانتی که ل تنیشتی او میو فروشه که تنیشتی او بهارات فروشه که و کلی همش من معلومه سری بهارات کان بطالن بوی ببین رن ام زور باکتریا حال گرتنی ام زور باکتریا ام زور ویروس و گواستنوی نخوشه کان آسان تره لبروا زور گرنگا شتنو کان باشتر بی و خوی بکار بهین ره لانی کم سرکه بکار بهین ره با پاکردنوی سوزومی و کان من بطایبت و کلان دن یک یک لرگا زور زور باشا کان یعنی تا دلنیا بینو لکلان دنی او خواردنانی که پیشتیم با کلان دنه با اوی بباشی سودی لی بینو و زیانه کانی بکتریا و ویروس کان من برنکره بله کاتا دکتر اتوان بلین که ارکی که ام هوشگاریانا بلاو بکاتا و به تابتی برستان و کوب سپورک ارکی که و ارکی چلانه که هوشگاری زیادتر لباری پیز بونی خورا کو شوازی را پاگ را گرتنی اتوانم پید بلم کراوا و زور زوریش کراوا لبرانی برای برایتی تندرستی به دنیا یو کردویانا برایانی قایم قامیت به تأکید کردویانا پارزگاری سلیمانی کردویتی ایمش وکو کاملی روگناسانی کردستان بیبرش نبوین و دریخی من نکردوا و بردوام بچاو پیا کوتنکانو بلر ری تورا کمالایتی کانو لر ری بنسراو کانو داوکاری کانو اما من بخ اولاتیان و تو که هوشیار بن و کوپیش متی اما و کو چاره سرکرانی ملی و پزشک برای زکان پزشکی خوراک مال پزشکی درمان سازه چی همان همه هوشیاریان ناو بلام خلل کلی ریا چیه اگر سوشیال میدیا ببینی رنگ ام برنامه اما اگر بنمونه بلین هزار بینری هبه بابتی که ترفیهی و پیکنینی که کسی تنها با پیکنینی پیانز دقیقه خوی تماشای که میلیونان بینری هیا خوشیاری که نمانه ببینین خو من این لی را اکین اگر نه تو بس بنوسه بشی تندرستی یک بوشی تندرستی بنوسه لطوری می لطوره کمالایت یکن هزاران ویدیو دبوی اینه که هوشیار کردنوی حالاتی انا هر لم کنال برزی ایو و لوانه دیان جار چاپی کوتین تن لگل پزشک برزکان کرده بی لگل پسپورانی خورا کرده بی لگل ایمی گیا درمان یکن و چار سرکرانی سروشتی کرده بی براستی خلق خوی نه به گیو بگری خلق خوی لی را اکا کامه اصان او بیت بردستی اگه نه تو با مثلا با نمونه من حزکم باز لوا بکن هاولاتی اگل لکوی طاقتی اوی ما و دانیشه بیت لسر جوب خوینه توا بزانه چکاری گری همو یار لطوشی قولون بوین وانیا؟ ایتو ور لسر جو بزانه بر رجی چنه سود ل ریشالکانی هیا سود ل مادکانی هیا ل ویتامین بی کان و تیاتی باشه علی بی یک بی دو بی سه بی شش تیایا ترشی فولیک تیایا ویتامین ای تیایا ویتامین کی تیایا یعنی مسی تیایا مگنیسیوم تیایا اصلا من روزانه خوم ل لای خوم با چهار خوازکان علیم و تایبت اوانی که کشه التهابات و هکرتنی گرچیلیان هی اوانی توشی پتابون اوانی که کشه من دال نبون یعنی حتی اوانی توشی هرمونی شیری هم برز بوتا و دعوان لی اکم که جو بکلن با تایبت جو رشو آوکی بخونه و آیا اوی که پیش مطبق سی کردون هموی نبا تأکید نی کردون لبرو هوشیاری که لخو من آیا اگر بین سر اوی بلین میدیا کن من بلاین کرد و بلا با تأکید کراوا و شعر کان بلاو کراونه تا و زور زخت لی کراو تا و من لی روا یعنی برو بکاره بو اوید دنیای بیت و بخش کی من ل توابی سوشیال میڈیا و ل کانال کانو ل شون کانه یعنی دست خوشی کی زور زورم هی بو بشی راجعندنی برای برایتی تندرستی بشی راجعندنی کاملا رگ ناسان و قائم قامید و کیو که امانه درخیان نکردو بلام بتأخو تا و نک خومنی بدوی ناشید. باشه دکتر که باسی چهار سرکاری برای چهار سرکاری که میلیو باسی چهار سر روکی کار مان کرد و باسی که بابت زیاد رکین و کوزانین نکون عمه تایبتی هستی زور جار پش با روکی کار بست را با چهار سر و تب در ام درمانانی که استهان و درمانی کیمیایی با باسی گرینگی چهار سری روکی بکین لین چونا که تکالین چهار سر کردن بر روک و تا تاوکر خوراکی کن تاوکر خوراکی کنیش به معنی دین اما دو جور کس من هیا هندی کن که پیویست بلین فریای او ناکه و او خوراکانه بخون که تاوی ویتامین کنی تیا یا خود وکو
نیشتیمانەکەی ئێمە هاوڵاتیانی ئێمە سەر لە شێوەیەکمان دروست بووە نازانی کام جۆرە خۆراکە بخۆین کە ئەو ڤیتامینە بەدەست بێنین ناچار ئەبێ پەنابەرینە بەر ڕووەکە پزیشکیەکان بۆ بەکارهێنانی بۆ بەدەستهێنانی بڕێک لەو کانزا و ڤیتامینی و ترش و مادە سوودبەخشانە لەبەرەوە زۆر زۆر گرنگە تۆ گرنگی پێ بدەیت لە ماڵەکانی خۆتانە هەر لە بەهاراتەکان و لە سەوزەکان و لە میوەکانەوە ڕێژەکانیان بزانی بەدوایە بگەڕێت مەسەلەن ئەگەر تۆی بەڕێز گرفتێکت هەیە لە ڤیتامین سی بزانە ئێستا کاتی چییە کاتی خواردنی پرتەقاڵە کاتی خواردنی لیمۆیە کاتی خواردنی سندیە بەڵێ بەتەئکید ئەزانی دوو هێندەی چاوەڕوانکراوی خۆی لە بیبەرێکی تووناو ڤیتامین سی تیایە ئەینەک کاتە گرنگە من بەردەوام ڤیتامین سی بخۆم بۆ ئەوەی کە بیبەر بخۆم بۆی ڤیتامین سی وەربگرێ لە شەم زۆر زۆر گرنگە من بێم مەسەلەن خواردنێکی تر وەربگرم لەوانە قارچک وەربگرین بڵێین بۆ وەرگرتنی ڤیتامین دی یا کەتان تۆوی کەتان یەکێکە لەو مادانەی کە پڕ لە ڕیشاڵی ون بووە توێنەرەوەیە ئەم ڕیشاڵە ئاسان ئەچێتەوە و ڕێگریەکە لە ڕەقبوونی خوێنبەرەکانمان ڕێگری ئەکا لەوەی کە چوری زیان بەخش پڕ لە ئۆمێگا 3 لە تۆوی کەتانە ئۆمێگا 3 بەدەستێنی ڕیشاڵە تواوەکان بەدەستێنی کامە یارمەتی هەرسمان ئاسانەکە و سوودێکی زۆری هەیە بۆ توانەوەی چوری زیان بەخشەکان و بەرزکردنەوەی چوری سوود بەخش لە لەشمانە ئەمە نمونەیەکن لەوەی کە بەڵێ ڕووەکە پزیشکیەکان زۆر سەلامەتە ئەگەر بێت و لەژێر ڕێنماییەکی باشە بەکاری بهێنن دکتۆر شتێکی چیکە بۆ نمونە هەنێک کەس باسی ڕووەکمان کرد تەنها ڕووەکە خوات واتە باسی ئەو کیمزەی هەمە جۆری خۆراکان چێنێگرن ئەگەر بڵین بە هەر جبارێک واز لە خواردنی گۆشت بهێنین جا هی ماسیە هی مریشکەی ئاژەڵەکانە ئەمە تاوانە چونکە با ئێمە بگەڕێینەوە بۆ سەر ئەوەی کە بزانین لە قورئانە لە شەرع چیمان پێوتراوە ئەوەی پێمان وتراوە بۆ بەردەوامبوونی ژیانمانە وە نیە ئەی خوای گەورە مەسەلەن حاشە لە ڕوویجەنابتان و مەجلیس مانگای بۆ باز نەکردوین کە سەری ببڕین و بیکەین بە قوربانی گۆشتەکەی بخۆین ئایا ئەو بڕەئاسنە ئەو کانزایە ئەو کالیسیۆمە ئەو مەگنیسیۆمەی لە گۆشتا هەیە لە کام ڕێژووەکا بە هەمان ڕێژە هەیە تاسا من نەم بشکی نابم لەبەرەوە خواردنی گۆشت زۆر زۆر گرنگە زۆر زۆر زەرورە بەڵام هەموو شتێک لە سنووری خۆیە بەڵێ کەواتە دکتۆر ئێو کەسانی کە ڕۆژانە پشت بە فاست فودەکانە بەستن بۆ خواردن واتە بۆ نوێ ئێمە جاریوای هەیە بە هۆی دەوام و ئەوەی کە کاتمان نییە بڕۆینە ماڵەوەنان بخۆین بە زۆری فاست فودەکانە خۆین کەواتە ئەمە تا چەندێک زیانێ بێت ئەوە پێویستە تۆ دەستگیر بکریت بۆی تاوانباری بەرامبەر جەستەی خۆت ڕقت لە خۆتە تۆ سەیری کە خواردن بۆ مانەوەی تۆیە لە ژیان بۆ پاراستنی تەندروستی تۆیە خواردن بۆ ئەوە نییە کە کاتەکەم فریانەکەوتم بۆ حەزم لێتی ئەگەر تۆ بەردەوامبی لە خواردنی فاستفود ڕۆژگارێک دێ ناتوانی حەزەکەشت جێبەجێ بکەیت خواردنێک بخۆی کە زۆر تامەزڕۆیت لەبەرەو تاوانێکت کڕۆ بەرامبەر بە نەفسی خۆت باشترە زووتر بکشین لە دواوە بخورێ هەر زۆر زۆر ماخوار لە ساڵێکا جارێک دوان بۆ زەروریات و هەوڵیش بین زۆر زۆر دوور بکەوینەوە لە خواردنەکان لە ڕۆنا سوورەکرێنەوە لە ماڵیشەوە زیاتر خواردن بە کوڵاوی گرنگە مهمە دکتۆر کۆزانی برنج خواردنی سەرەکی ئێمەیە بە تایبەتی لە وڵاتانی ئاسیا برنج زۆر پشتی پێبەسرێ جاوەکو باسەکری ئەم جیاوازی کە لێرە لە وڵاتی ئێمە بۆ نمونە لە شێوازی لێنانی برنجا لەگەڵ وڵاتێکی دیکەیە ئەونەی بیستوومانە ئێمە بە شێوازێکی هەڵەو ناتە دروست لێنین باسێکی باوشکی ئەیدەی ئێمە گرنگیمان زیاترەوە بە تام و چێش خۆ گرنگیمان نایەوە بە سەلامەتیەکەی تۆ ئەگەر برنجێک ببینی لە سین چۆن لێدرێت و بە تۆپەڵێکەوە بەدەستیەوە گرتووە ئەی خوا تۆ لەوانەیە لەمست لێرەوە هەر بێز لە وەزعکە بکەیتەوە لەبێ ڕانە هاتوین بڕۆ بە وڵاتی ئێران برنج زانی چۆن لێنێت پێش هەموو شتێک لەسەر قوماشێک دایناوە دواتر لە ناو مەنجەڵە ئاوەکە یعنی لە ئاوەکەش جارێکی هینێکاتەوەی برنجێکی وشک و برنگە کەمترین کەسیان کەمەرێکی ئەستوریان هەبێت و ورگێکیان هەبێت لەبەرەوە بەڵێ بە تاکید لێنانەکەی ئێمە هەڵەیە وەک ئەسڵان خودی زۆرینەی برنجەکانمان سەلامەت نییە
بون دكتور چه جوری کوات اتوانی بلین باشترینه؟ واللهی اگر حتی بکری برنجکانی که لولاتی خوام آن برهم هن ری بده خوی جدایانه امر رو بله برنج خرا کردی که آمریکا علیم برنجی آکری و برنجی نزنم اما تیقیله خوام آن گرمیان و آن به تأکید سلامت رو اگر انشالله حوالتیان پیان بکرد ریل برای توزه خیمه تکی گرانت را و هندک جاریش بابتی دهات واد لی اکا کتو نتوانی خوردنی کی تندروس بخوید هست پیشتک من بیر نتیه که دکتوری جامعه به اما الان او رونه که بکاری انجا لگل برنجا هو کاری سرکی اوی که مکتو جامعه پیا خلکی بانونه مزار به ورگی هیا یا خودم و تا اگر شوازی لینانی برنج بگورین اتوانی سودی که باشی لور بگدین؟ اگر شوازی لینانه که بگاری سودی لیه بینی ضررت پی نگا بلان باشرده برنجی که تواو سلامت بی بله بله بگو من لیره شوازه که اینا گارن لبرای برنج ایک اکل خواهد نسر که کنم تا ملزت ایکی خوی هی باور نکم کس بگاره بطاکی تو پشتی رستوران بگو بیت لولات آسیا یکن بگشتی تنها ای کلینن برنج با کلاوی ای خواهد اساویستم او بلم بس تو لیره شوازی پلاو هی وطن حزم لینید وقت تولید تامی خوش میلکه بود تأکیدی تو باید شوی نگنه نخوی با ورگردنی چش بده ونیا او تا چند رستوران تکراوتا و با نخوشانی شکری و با آنی که قلون و با او یکا کیتو و که برو روش اگر لذکاتی جم ضروریاتی جمکان سریان لبید اگر چوار سی نفر دو نفر للای اوان ببینی خریکی نان خواردن بند که با سلامتی دن درستی صد نفر بینی لرستوران تکا که خریکی خواردنی چوری و اینه که آنه بخوش مانه و آنه بخوش مانه به در بین لبراوه اما خویه که فیر کرابین راهین رابین پیویسته خورد لانی کم اگر لدر و دوچاری و ناچار بینه و بکین بلا مالکانی خومانه سلامت تر بین دکتر روش من بیرنه چه که اما چندین جمع خواردنی ترمانه که زور بسودن بنمونا چندین خواردمان هی که چندین جوری دانم یالای تیا بکاریت بابلین ترخینا کمالک خور با بابتمان هی زور بسود خواردن بحاری کن اما نه کمالک خواردن که عمل مانیت و جاری که تر بلین به تندرسی که باش و آرژین تو اگر بین سر به هر طالکه من هی کنگرمان هی یعنی زوری تر من لسوزکان هی که بشیوی خواردن آماده اکریتو یا اکری بشفته یا سور اکریتو یا اکلین ریتو استفاده ایلیه که اگر بینه سر زبار زیزستان بله او شیل ما یکی کلم زور زور خواردن باشه کن و کاریگری زوری هیل سر من با تندرستی که باش و قرخر من خوشتی که زور زور باشه گرمونوک لهند اگناسه پیلن گرمکتاو منیا ترخینه امانه هموی سلامتن هموی خواردنی که زور زور باشن ولی کردواری خوش معنی با خوش حالی و هوشیاری کیوان هوا با و پیران لگال هر یک لمانه از جور بهارات از جور سوزی که هم بکاره نوا کمیزاجی خورد نکن تعدیل کرد تو ور رکی ان کرد تو بنمونا اگر بین سر گن منوک کاته که گن منوک آماده اکری لبروی نوک که بو هنده کس گنجاونی توشی غازات و قبضی اکاد اما ان جاترین لگال بکاره نوا هم جاترین او سکیشی گرم کردویت تو لزستانه و تعدیلی خواهد نکشی با کردوی تو سودی باشی ها بشکر بله دکتر بابا سی دوباره بکاری نانه و رون بکین بو پی که ابینجیت به تایی برنگ لوانی لدرو زیاد خواهد نخوینی اشتی او رونه دوباره بکاری هنده تو خوش من رنگ هنده جال ما لوا بکین دوباره رونه که قرچه او کولا گرم کرا و جاری کش بکاری زور زور خطره بابا سی بکیم زارین چی زور زور خطره تو یعنی تو جاری کتر خود جهر یکت خوارد و جاری کتر دو هنده یکی جهر که اما گورترین خطریات لسر تندرستی من اگر رون یک رون بید برواتان بخوارد نکه همی حال مجی و نماو تو من پید دلم یعنی زیتی گلا بر روشاکی که بنمونه باسم کر یک قطره نمینه تو لناو تاوکه یا همو هلکه که حالی مجی ای دوار زیتی که بازار بکر بینه تنها چار دوره که ایت بو سورکاتوی که لناو تاوکه یا ماو تو توانی جاری که دو هلکه کی پیبکی کواتا خودی رونکه خوی باج نیه و ایمش آمادنین لکارگنا و خویی کن نه زیت کن بکرین نه سرک کن بکرین نه دوشا و بکرین نه هیچ خواردنی که نه خویی من بدل نیا همون من لی بلا و بگمانه بلام اگر لوگوی که بریتانیا لسر بید کفیکا ای کرین بله نه والا من هیچ لگل اوایانیم و زور تندرستی من تیگه و آسانتر توشی جلده ابی با رونه بله
دكتور بابا سكلا بهارات كان بكين وكو خوش بيشتر اماجو بيكرت كاريجري بهارات شي على سرطان درستي اگر بن منظر ده چوب يعني نوا ماده كي تي ابي اوتر كركومين اما ده كركومينا يارمتي پاريزگاري كردني سلامتي گدايا و ابو كساني كصوفاني ان هي كاريجري خوي ابيت اگر بين سر آلاتي رش آلاتي رش درگای لحموش وینم قسیم کرو کلیلی که بو کردنوی درگای ویتامین کانی که لو خوارد و خوارد نوانه یا هیا بور گردنی جسته اگر بین سر توابی بهارت کانی تری ارمتی دره بو توش نبون من با قولون و مثلا تو روزماری بکاره هینی لی ایکی تمریش کوایا بهار راوی لشتی کترا بکاره هینی خودی روزماری ارمتی دره بو به هزمونی زاکیره کواتا گرنگا خانمانی برز گرنگی که زور زور من به بهارت با هموش شوازکانی با کار بهن ریتو بخوره با اوی زیادتر تندروز بین با اوی چوری زیان بخشکان کنه بنوا لبی بری تونه لعالتی رشا لزرده چوایا چوکام توی جینوی لسره او کسانی زورتر بهاراتیان با کار هنوا کمتر چوری للشیانا کو با توگ لکسانی که با کاری نه هنم ای دکتور اگر کسی که حساس سیدی هن کشی لگل بهارات ها بید چون قربوی او سودان بکاتوز لکه توانست دور بگرید او کسانی که توشی هستیاری ابن بدل نیایی و نابی هندگ مواد بکار بینن که گرمه اصا و کوت من زور بی بحرات کانیش طبعی هن گرمه میزاج هن گرمه باشا ام کسان بو قربو کردنوی او ابی اخوارنان بخون کریشال هن تیار بو اوی هر سی که آسانی هن چون که طواوی نخوشی کن سرچاوی نخوش کلتن معنی ما لگدو لرخوالا کنه اگر هر سمان باش نبی، اگر خوردنی کی باشی تی نکی، برای تام بی اگر برسی بی سرمای، هنی کارت تو گدو رخوالا کانت هر سه باشترین جگه بو اوی تو درمانی کی باشی لی برهم بیهنی بو جسمت سودی لی مبینه، لبرو با دیلی بهارات کان خوردنی سرکه، اگر سرکه خورما بی، اگر سرکه سیو بی خوشی یارم تی داره بو انز رخس نوی انزی مکانی جگر، بو پاراست نی تندروستید بو هستیاری پیستیش و با دیلی او خوردنی کاری شالنتیه. بله. دکتور بابا سگل ماجی بکن لانه بیست بته بشه که زور لخل کی باسی آگان که زیانی ها با تامی میریشه که با تامی گوشته و ماجی تا چانه سودیه یا زیانی ها ام ماده لی چی و درست کرا نه لسری خوان دومه تو نه بدوه یا چون نه خوار دومه لسری بله بله اوانده که مجمرگم کتوه للای دکتور برزکان مثلا او برز دکتور کارزان من هی که برزیان شهر زایتاوی نخواردن هی و برای دکتر سیروان یا دکتر بینایی اما نه که کاملا که زور لایمن مطمئن پیکراون یا گری کی باشون باین گرنگی هم پیم به تأکیدی خواردنی ماجی تندرست نیه با جسته مهمان شو اندومیش ماجی اندومی زور بغلان هر حسابی که حسابی که سرطانی که ودری بمنال بداخل بداخو بو مارکت کانیش که افروش. بله. تیار خورد نکی خیره و کوت من لغزگاری ام رویال بروی خورد نکان. من خوام نالم بینی و با وشکی و کوبسکید لک ولان خورد و تیم زور زور خطره. سیری ملی کمیش آم کرد. زور زور خطره. بله بله. هوکار چیه که بام شوازه؟ بام نال ولات آسیا کن بازوری بینی که خورد نی سرکیان. اتوان بلین او اندومی بو ایم تو زنی کم زور هیوده او شوازی ایم انا و بستم کوالیتی اوی اوان باشت و ایم کوالیتی زور خواهد کوالیتی اکی فرقی هی بله اصلا لبازار کن چندین جوری تر هاتو بحساب که کوریا که ایتیان جاپونی که ایتی اولات آسیا کن اخو ایتر اوی که امینی تو مطمئنی بینی تاجیره که مطمئنی بینی کمپانیا که هاولاتیانه اگه نشتیگ نمو تو براستی لمولاته بناوی خواردن مطمئنه و بید که به طیبت لدر و هاورده بکره بله دکتر کو آمشش من پیم با پیه کردستان ولاته که به پیت خاک من به پیت تو این چندین میو و خواردنی به سودی لیور گرین چنه گرینگ با مروف که تک بیستین لولاته که شرد روز ابی یا لولاته که فقیره خواردنی اندز نکه چنه گرینگ ایما قدری ام نعمت ها نبزانی روش اکن برز یکا تلم و تی ماوی مانگ یکا اما میشه بله جال لیا من آن بیار کوتوه هم با خوام هم بیای ایشون خسته و وتم چند سال تمن تا و تی سی آن ساله وتم سی آن ساله هست تکردو متی کی جوریه؟ ام دوکاکی لیه ونیا یعنی رج به فعلی قصه کی توه؟ حتی شر نبینی حتی برسی نبینی
قدری خوردن کانی خواهم نزدین. ازانی خورماچ نعمتی کی جوریا چند پرلا ویتامینه چند گرینگ تو بکاری بینی. ازانی چند گرینگ خوردن آوان آماده بکی که ای خوی. ازانی چند مهمه اون پیش برکی لسر حسابی جسته و تیکشون جسته خواهم نکم تنها لپیناو اوی که من دعوت کردم. تنها لپیناوی که من لذت لخوارد نکه ببینم ونیا من خوام یکی کم لو کسانی که زور عشقی بیفسی بوم ملام ترکم کردو بو خواردنو گاز یکن ازانم چون تندرستی تیگم ازانم چون صحتی تیگم لبرو خواردن سلامتانی که های پیویست قدریان بزانین حالیان بگرین بیان پاریزین لشوینه که و اوندر نخوین که تندرستی من تیگم تنها بشی تیر بونک مثلا تو بیانی حلاستی بدلنیایی و بیک هلکی کلاو اگر بروتیش بخوی اتر تو تیر یعنی هستی برسیتید نما و که هستی برسیتید نما پیویز نکه همین بیان چوار هلکم خون ونیا پیغمبرگان صلی اللہ علیہ وسلم افرمی گدب کن بسی بشوا بشه کی هوا بشه کی او بشه کی خواردن اما جاری که اما انگرینی تو بو ام قصه برسنکه پیویز تا قدری خواردن کن بزانین او نبخوین که پیویز من پیتی نگون بشی توش بخون دستخوش دکتر هاراس قادر چهار سرکاری میلیو تبیجی کمالی رو گناسان سفاس نکن کامرو لامان میمیم سفاس موزانی عرانی به ایمو بینرانه با